بەڵێ خۆشەویستان، ئێمە بەردەوام ئەبین لە پرۆگرامی ڕۆژێکی نوێ. هەمیشە گوندنشینان بیرۆکەی جیاوازیان هەیە بۆ کار ئاسانی ژیانیان، بۆ ئەوەی کە ئاسانکاری بکەن لە ژیانیاندا و لەو پیشەی کە ڕۆژانە لەوێ جێبەجێەکەین. لە یەکێک لە گوندەکان لە پشدەر ئاسانکاری وایان کردوە لەوەی تەلەفریکیان دروست کردووە بۆ پەڕینەوە لە زێی بچووک، کە ئەمە ئاسانکاریەکی زۆریان بۆ کات بۆی کە ڕۆژانە کار و پیشەکانیان بەڕێوە بەرن. بە شێوەیەکی ڕاستەوخۆ خالیدمان لەگەڵا بێت لە گوندی کێلەسپی لە پشدەرەوە، بۆ ئەوەی بزانین لەوەی کە ئەم تەلەفریکەیان چۆن دروست کردو چۆن بیرۆکەی ئەم تەلەفریکەیان بۆ هاتووە، بۆ ئەوەی کە ڕۆژانە بتوانن بەکاری بهێن و بۆ چ مەبەستێک بەکاری ئەهێنن ڕۆژانە. خالید، ئەم کاتەوە باش، سڵاوت لێ بێت. سڵاوتان لێبێ، بەیانیتان باش. من ئێستا لە گوندی کێلەسپیم لە قەزای پشدەر. دیارە ژمارەیەک گوند لە گەڵ گوندی کێلەسپی دەکەونە بناری چیای ئاسۆس لە سنووری قەزای پشدەر. ئەم گوندانە پردی پەڕینەوەیان نییە، بۆیە هەر یەکێکیان ڕێگایەکی تایبەت بەکاردێنێ بۆ پەڕینەوە لە زێی بچووک. گوندی کێلەسپی ئەم تەلەفریکە سادەیی دروست کردووە، ئەگەر هاوکارم محەممەد پیشانتان بدات. بەهۆی ئەم تەلەفریکەوە لە زێی بچووک دەپەڕنەوە، دێن و دەڕۆن، هەم با بڵێین کەل و پەل و پێداویستیەکانیان لە ڕێگەی ئەم تەلەفریکەوە دەپەڕێنەوە، هەمیش خۆشیان بەهۆی ئەم تەلەفریکەوە هاتوچۆ دەکەن. بەکر حاجی ساڵح دانیشتوی گوندەکەیەوە خۆشی خاوەنی بیرۆکە و دروستکردنی تەلەفریکەکەیە. دەمەوێت تۆزێ قسەی لەگەڵ بکەم، دوایی بە تەلەفریکەکە تۆزێ پیاسەیەکیش بکەین تا ناوەڕاستی ئاوەکە و دیمەنەکانیش پیشانی ئێوە و بینەرانیش بدەین. کاک بەکر، ئەگەر بکرێت بێ ئێرە دوسێ قسە بکەین، دواتر بە تەلەفریکەکە پیاسەیەک دەکەین. چۆن بوو بیرتان لەوە کردوتەوە مەسەلەن ئەو تەلەفریکە دروستکەن؟ چی وای کرد بیر لەوە بکەیەوە، یان با بڵێن جەنابت خۆت ئەم بیرۆکەیەت هەبوو کە دروستی بکەی؟ وەڵا بیرکردنەوەکە هەر لەبەرئەوەی کە ڕێگاوبانمان نەبوو، جا بیرمان لە هەموو شتێک دەکردەوە. یەکەمین جار وەڵا لە عەقەد لە ئەنتەرنێت بینیم لە سین بوو وابزانم، لە بەینی دوو شاخان شتێک دروستکرا، بەڵام بەو شێوە نەبوو. دوای فکرم کردەوە بۆ خۆم وردە وردە شتەکانم پەیدا کرد، سیم و هەموو شتەکان، بیرم لەو شتەی کردەوە ناجعیش بووین. حەقەت بۆ تەجروبەی بوو، بەڵام تا ئێستا دەستکاریمان نەکردووە لەبەرئەوەی ئیمکانیەتی دەوێ. تا ئێستاش هیچ کەسێک بە هامانەوە نەهاتووە بە هانانەوە بێنێ بەڵکو لایەنی پەیوەندیدار وەکو حکوومەت ئەگەر هاوکاریمان بکەن شتێکی جوانتر دروست کەین لە سنوورەکەی، بەڵام دەتوانین ئەگەر بێتەوەی هاوکاریەکە هەبێ شتێکی وا دروست کەین زۆر ئاسانتر و چاکتر، بەڵام ئەوەش هەر حەل نیە بۆ مەنتیقەکەی، حەل پردێکە لە مەنتیقەکەی ڕاستی زۆر زەرورە بۆ خەڵکی ئەو بناری ئاسۆسی و کە زۆربەی شۆڕشەکان دەڵێن ئێرە لانەی شۆڕ لانەی شۆڕشە، بەڵام وا بە عەکسە وەڵی وا نەبووە. کاک بەکر، ئەو شتانە با بڵێین ئەو سیم و پێداویستیەکان هەمووی لەسەر ئەرکی خۆت یان لەسەر ئەرکی خەڵکی گوندەکە کڕیوتانە؟ هەمووم بە خۆم کڕیوە. هەمووی لەسەر ئەرکی. باخەڵە خۆم ئەرێ وەڵا، بەس وەکوو هاوکاری یەک برام بە خۆ بە کوڕان لە قەڵازێ هەیە وەستا عاجی زۆر حەزی لە ئیشی خێرخوازی، ئەو بە هەموو شتێکەوە هاوکاری بڵێین لەگەڵی دروست کردووم حەقەت، بەس وەکوو خەرجەکەی هەموو بە خۆم کردوومە وەڵا. باشە کاک بەکر، با پیاسەیەک بکەین بە تەلەفریکەکە بزانین چۆنە چەندە. من دەمەوێت لەگەڵ کاک بەکر بە تەلەفریکەکە تۆزێ بڕۆین، ئینجا هەندێ پرسیاری دیکەشی لێ بکەم. کاک بەکر، تۆزێ وەرە پێشتر بۆی. کاک بەکر، مەترسیدار نییە؟ بیخە جوڵە ئەم هاتوچۆکردنە بەم تەلەفریکە لە زێی بچووک مەترسی هەیە؟ بەڵێ. وەڵی مەترسیەکە چۆن مەترسیە بڵێین، ئەم پێوەشی عەرزم کردی کوتم شتەکانمان هەموو هەم لە کۆنەی و هەم لە وەکو تەجروبەش بوو، بەڵام حەقەدەوە چەند ساڵێکە، لەوانەیە 10 ساڵ بێ ئێمە ئیشی پێ دەکەین، هەیە لە خوا بە زیاد بێ سەلامەتی بۆ هەتا ئێستا، بەس وەڵا ئێستا عالیەن حەقی سیانی هەیە کە بکرێ. تا ئێستا سیانەتان نەکردۆتەوە؟ نا وەڵا، بەس گۆڕینی هەیە، سیمێک کە خەرا دەبێ بۆ خۆم دەیگۆڕم. با لێرە بیوەستێنین بۆی سەوتەکەش قەتع نەبێ. با بڵێین تا ئێستا گرفت دروست بووە هەبوو بێ، مەسەلەن تا ناوەڕاست هاتبن و لەوێوە وەستا بێ، یان باران بوو بێ، یان کەشێکی دیکە بوو بێ، یا با بڵێین نەبوونی کارەبا تا چەند گرفتی بۆ دروست؟ وەڵاهی زۆربەی زۆری نەبوونی کارەبا گرفتی زۆر دروست کردووە، لەبەرئەوەی حکومەت بۆ خۆی کارەبا نەهێشتووە. جاران کارەبامان هەبوو، هەقەت ئێواران کارەبا دەبوو، هەبوو سەعات 4 دەهاتەوە تا سبەینێ سەعات 8 و 9، بەڵام ئێستا سەعات 5 و شتی وا دێتەوە، لە دەوری 5 دێتەوە، سەعات 12 شێ کارەبا نامێنێ. ئێستا من بە ناچاری وەڵای سێ مۆلیدەم لەوێ خەراپ بوون. ئێستا عالینەوە سێ مۆلدە مەوجودن هەر هەمووی خراپە ئێستا بە ناساری تاکە شەمسیم بۆ داناوە بخۆم ئی ماڵە خۆم ئەش دەبێت شتی بکوژێنەوە لە کاتی کە ئیش پێکردنی تەلەفریکەی هەموو شتێک بکوژێنەوە بۆ ئیشەوەی بکەین. باشە کاک بەکر با بگەڕێینەوە بەرەو ڕووی کامێرەکەش با بڵێین ئەگەر کارەبا نەمێنێ یان با بڵێین تاقە شەمسیەکە باران و بەفر بێ لەبەرەوە ئێرە ساردیشە کارەبا وەک پێویست نەبێت دەتوانن هاتوچۆ بکەن یا دەبێت ڕاوەستن تا کارەبا دێتەوە یا تاقە شەمسەکە تیشکی خۆر وەردەگرێت؟ وەڵا زۆر جار هەبووە ڕاوەستاوین و هەبێ هەقە شتێکشم بۆ دروست کردووە بۆ حاڵەتێکی زەرور وەک سوکانی تەرەکتەی سەیارەی وا سوکانەکە هەڵی دەسوڕێنین مەوقەت ئەویش زۆر بە زەحمەتە تۆزێک جار جارە ئەو سوکانەی پێی دێنین ئەو بارە هەیە عاتڵاتێک شتێ بێنین بەڵام مەترسی ئەوەی نییە بڵێن سیم ئەو عەبلە دەپسێ و شتە دەپسێ لە نێو قەدێ ڕادەوەستێ دەبێت بە شریت بینەوە بارێ. باشە هەر بۆ خۆت ئیشی پێ دەکەی یا با بڵێین خەڵکی گوندەکەش یا خانەوادە و خێزانەکەشت دەتوانن؟ وەڵا هەر هەموویان فێر بوونە بە کۆنتڕۆڵە لە ماڵەوە ڕێ هەیە لە ژوورێ بە کامێڕا ئیشی پێ دەکەم وام لێ کردووە برادەرێک لە هەولێرێ کوتی بۆت دەکەمە کۆنتڕۆڵ ئەویش هەر وەکو پیاوەتی و خێرخوازی مەسروفەکە تەقریبەن دوو سێ وەرەقەم دایە بۆ مەسروفەکەی بۆی کردمە کۆنتڕۆڵ لە ژووری خۆمان ڕا بە کامێڕای چاودێری تەماشاشی دەکەم هەیە لە ژوور ڕا نەفەر دەپەڕێن هەر ناچێمە دەرێ شەوانە. باشە کاک بەکر ڕاستە مەسەلەن تێچوو ئەوەی زۆرە بەڵام ئەمە کۆن بووە تەختەکانی ئاسنەکانی ژەنگی هەڵێناوە ینی خەڵکی گوند خۆتان ناتوانن مەسەلەن پارێک کۆکەنەوە یان شتێک دروستکەن یا حکوومەت تا ئێستا چی دەڵێن بۆ نمونە ئەگەر پردەکەش نەتوان بۆتان دروستکەن هاوکاریەک بکەن مەسەلەن بۆ ئەوەی ئەو تەلەفریکە بە شێوازێکی جوانتر و باشتر دروست بکەن. وەڵی خەڵکەکە هەقەت تەکلیفم لێ نەکردوون نیشیانە خەڵک لە کوێ بوو فەقیرە و خەڵک بژێوی ژیانیان بە زەحمەتە بۆ خۆت دەزانی مەنتیقەی مە قەیران لەسەر قەیران بەسەر ئێمەدا دێ لە لە هەموو ڕووەکانەوە خەڵک ئیمکانێتی ئەو ئیمکانێتی نییە دەنا ئەگە حکوومەت بێت و هاوکاریم بکە بەرێ وەڵا شتێکی وا دروست دەکەم زۆر زۆر ئاسانتر بێ کابرا یەک دقەی لێرە مەحتەل نەبێ هەر ڕێک سوار بێ وای لێ دەکەم لەلامەگە سواری بڕێک بخۆی بڕۆ لۆ بێ ڕابۆسی ئەوەی ناکە بیشی بەڕێنیەوە بەس عقد کارەباکەی تۆزێک بە قوت کە هێندێک شتەکانیشی بگۆڕی شتی چاتر پەیدا بۆ ئێستا و کاتێکە من ئەو شتم دروست کردو ئەو شتانە نەبوون ئەو ئامێرە نەبوو ئەوەی کە ئیشی پێ دەکەی سیمی چاتر هەیە ئێستا لە تاران لە ئێران لە تورکیا سیم هەیە ناس. چەند ساڵە ئێوە بەو تەلەفریکەی دێن و دەڕۆن؟ وەڵاهی بەو تەلەفریکەی تەقریبەن وابزانم دە ساڵێک دەبێت دە 12 ساڵێک دەبێت ئەوەندە بەڵام ئەمە ئەوەتی هەیە ژیانمە هەر ئاوە بە خەراتر بووە بە ساڵ بە ساڵ شتێکی چاتر هاتۆتە پێشێ و بیرمان لە شتێکی چاک گرتووە وەخت خۆی کوندی وڵاخ و شتی وا فوو دەدرا و دەکرا بە کوڕە بە کەڵەکی پێی دەپەڕیەوە دوایی بەلەم پەیدا بوو ئەنجا کەڵەکە چوو ئەو قاغەش هەبوو قەدیم بەڵام تارە لێی داوە لە سەردەمی لە شەستەکانەوە لەو کاتی و قاغەکە نەماوە ئێستا هەر بە ناڕەحەتی هاتووین ئێستا وەزعمان باشترە ئەدنا بەس باشترین شت بۆ ئەو خەڵکەی لەو ناوچەیە لە منتقێکی شوێنێکی استراتیژی بێ بۆ هەموو خەڵکی گونجاو بێ پردێک دروستکەن خەڵک ئیسراحەتی دەکات ئەگە پرد لە هەر شوێنێکی بە جادەوبانەکەشەوێ یەک کێشە نییە بەس بەڕاستی خەڵکەکە هەمووی لەگەڵ ڕووی پشدەرێ ئێرە لە سنوور سنووری ئیدارەی بنگردە بەڵام لەگەڵ پشدەر ڕات و هەمووی شوکارەکانی لە پشدەرێن دەربەند زۆر دوور دەکەیتەوە بەس ئێرە دەبێت پردێکی پێویستە و زۆریش زەرورە. باشە دەست خۆش کاک بەکر. بەڵێ ئەو دیمەنانەی کە بینیتان ئەم تەلەفریکە سادەیە بوو کە کاک بەکر خۆی لە گوندەکە دروستی کردووە بۆ ئەوەی هاوڵاتیانی گوندەکە گوندنشینەکان هاتوچۆی پێدا بکەن لە ئێستادا کۆنیش بووە تا ڕادەیەکی زۆر پێویستی بە نۆژەنکردنەوەیە بەڵام لەگەڵ ئەوەشدا کە کۆنە هێشتا مەسەلەن شاڕێگەی پەڕینەوەی دانیشتوانی ئەم گوندەیە بۆ ئەوەی کە لە زێی بچووک پێی بپەڕنەوە ساڵانە ئاوی زێی بچووک بە ڕێژەیەکی زۆر زۆر زیاد دەکات بەڵام ئەم ساڵ لەبەرەوەی باران کەمتر باریوە زێی بچووکیش تا ڕادەیەکی زۆر ئاوەکەی کەمی کردووە ئەگەر نا ئاوەکە زۆر زۆر زیاد دەبێ ینی دانیشتوانی ئەم گوندانە بە زەحمەت دەتوانن بپەڕنەوە کێلەسپی مەسەلەن ئەم تەلەفریکەی هەیە بۆ نمونە بەشێک لە گوندەکانی دیکە بە بەلەم و هەندێکیان بە کەڵەک و چوپ و ئەوانە دەپەڕنەوە زۆر جاریش مەترسی لەسەر ژیانیان دروست دەبێ ساڵی ڕابردوو هاوڵاتیەکە بوو کە 50 ساڵ بوو خەڵکی بە چوپ و بەلەم لەم زێی بچووکە دەپەڕاندەوە بەڵام دوجار ئەویش خۆی لەناو زێی بچووکدا خنکا و دانیشتوانی ئەم گوندانە ساڵانێکی زۆرە داوای ئەوە دەکەن کە حکوومەت پردێکی پەڕینەوەیان بۆ دروست بکە بۆی لەم گرفتانە ڕزگاریان بێت.